خلیکی تیپە میلیەکان لە قەزای دوکان کۆتایی هات کە بۆ حەڤە تیپی ناوچەکە کرابوو و تیپی کۆمار بە سەرکەوتنی بەسەر تیپی ئاگریندا بۆ پاڵەوانی خولەکە. لێپرسراوی تیپە میلیەکانی دوکانیش داوا دەکات هاوکاری بکرێن تا بەردەوامی بە خولە وەرزشیەکان بدەن و هەوڵی بەرەو پێشخستنی بواری وەرزش بدەن لە سنوورەکەدا. لك ماكروتو بو حفتي بي سنوري قزاي دوكان لجر ناوي شي صلاح كيچك بو لورزكارا ديرين كاني دوكان خمخوري بو بو رياضة يما جبار كي خوما زاني كه حسين خلك ماكروتو بو ناوي شي صلاح ديار خلي تيبا مليكان دروسكري ياريزانا بو يانا كان بدلنيايي و غرينغي تايبتي خوي هيا بو پيشخصني رياضة و پيشخصني يانا كان راهنراني هر دو تيبي كومارو اغرينيش باز ده غرينغي خلا ورزشيكان دكنو درجلن لە ڕێگەی ئەم جۆرە خولانەوە یاریزانە ئازبەرزەکان توانەکانیان دەردەکەوێت و دەژڵێن ڕاهێنەرانی یانەی دوکان چاودێری خولەکان دەکات بۆ هەڵسەنگاندنی توانای یاریزانان. داوا لە هەموو یاریزانی جیبەکانەکەم و داوا لە لیژنی میلەکانی ژەکەمەوە دووبارە بەردەوام بن لە کردنەوەی خول بۆ ئەوەی زیاتر ئێمە یاریزانەکەمان بەرەو پێش بچین بۆی بتوانین خزمەتی یانەکەمان بکەین یانەی وەرزشی دوکان. یانەی دوکان ستافی هەیە دێ سەیری یاریەکانەکە هەر بۆ نمونە من ساڵی پێشووتر هیچ یاریزانێکم نە لە نادیا نە لە هەڵبژاردەی دوکانە نەبووە. ئەم ساڵ دوابەدوای ئەم خولە کە هێشتا یاری کۆتایش نەکراوە دوێنێ هەڵبژاردەی دوکان یاری هەبوو بەشێک لە یاریزانەکانی منیان بان کردووە چونکە لەم دەورەیە ئاستیان باش بووە. بانگیان کردوون زۆرینیان بان کردووە هەیە بەهۆی ئیمتیحانات بەوە ئیشوکار بەشێکشی بەشداری کردووە بە تاکید گرنگێکی زۆری هەیە. ئەتوانم دەستخۆشیشی تاو لەم لیژنەیە بکەم کە توانیان تەکانێک بە وەرزشی شارەکەمان بدەن یعنی بەرەو پێشچوونێکی باشی وەرزش لەسەر دەستی ئەم لیژنەی تیپە میلەکانی ئەم ساڵ بوو. ڕاهێنەری یانەی وەرزشی دوکانیش ڕای دەگەیەنێت هاوکاری ناکرێن و خۆبەخشانە هەوڵی بەرەو پێشبرنی یانەکەیان دەدەن لە ئێستاشدا لە ئاستی یانە پلەدووەکانی کوردستاندان و وتیشی چاودێری خولە وەرزشیەکان دەکەن تا لەو ڕێگەیەوە وەرزشوانە ئازبەرزەکان بانگشتی یانەکە بکەن و هەوڵ دەدەن پشت بە وەرزشوانەکانی سنوورەکەی خۆیان ببەستن. بیدایەتی خولەکەوە وەکو ڕاهێنەر یانەی وەرزشی دوکان ئامادەکاریمان کردووە بۆ یاریەکان و بە وردی سەیری یاریزانەکانمان کردووە. ئەوی ڕاستی بێ زۆر یاریزانی باشی تیایە، یاریزانی لاوی تیایە، توانی یانەکەمان سوودی لە وەرگێ لە دوا ڕۆژە بۆ ئەحتیمال زیاد بکەین لە سەر یاریزانەکانی خۆمان زیاتر پشت بە یاریزانەکانی ناو دوکان بەستین. لە قەزای دوکاندا 16 تیپی میلی هەیە و هەشت لەو تیپانە لە پلە یەکدان و هەشتی تریشیان لە پلە دوودا یاری دەکەن و لە قەزاکەدا تەنها یەک یاریگای گەورە هەیە و ئەمەش گرفتی بۆ تیپە میلیەکان دروست کردووە و داوا دەکەن خزمەتی بواری وەرزشی قەزاکە بکرێت. فاتح ناسی، KNN دوکان.